عزیزان سلاوتان لێ بێ لە بەرنامەیەشتری لەگەڵ وەرشوانان لە شاشە جوانەکەی تەلەڤیزیۆنی گەلی کوردستان کەناڵی هەورێی بێ ئێوەی ئازیز شادبوومەوە خۆشەویستان لە بەرنامەی ئەمڕۆش وەرشوانێشتر بەسەر دەکەینەوە ئەویش محەممەد ئەبوزێد پاڵەوانی یاری تێنسی سەرزەوی کە ئەم یاریزانە پاڵەوانە لە دوایین سێ پاڵەوانتی کە بەشداری کرد توانی لە هەر سێ پاڵەوانتی پلەی یەکەم بەدەست بێنێت کە یەکیان دەستنیشانکردنی بوو وەکو یاریزانی هەڵبژاردەی عێراق کە ماوەیەشتر ڕەنگە ئێستا خۆی باسی لێوێ بکات بەشداری پاڵەوان تێکی تر دەکات بۆ ئەوەی وەکو چوارینەیەکی یاریزان لە ڕیزی هەڵبژاردەی عێراق وەربژێت کاک محەممەد ئەبکات باش سەرتا بەناوی خودای گەورە و میهرەبان زۆر سوپاسی کەناڵەکەتان دەکەم بۆ ئەم بەرنامە جوانە وەک کەناڵی گەلی کوردستان من یاریزان محەممەد ئەبجێت پاڵەوانی کوردستان و عێراق لە یاری تێنیسی سەرزەوی و بە نادارە بچووکەی کوردستان ناسراوە بەڵێ ئەگەر باسێک لە سەرەتای هەڵبژاردنی ئەو یاریە بکەی چۆن بوو یاری تێنسی سەرزەوی هەڵبژاردە ئایا لە نێو خانەوادەکەت لە باوکت لە مامت یان لە برایە گەورەکەت کەسانی ترە بۆ ئەو یاری هەڵبژێردن ئەتوژە و ڕێزکەی بکەی لە سەرەتادا بەڕاستی باوکم زۆر هانیدام کە بەشداری تەقریب مەدرەسەیەکە بوو کە وەکو قوتابخانەیەکی فێربوون تێنس بوو کە باوکم ئێمێ برد بۆ لای مامۆستا ناسر بۆ ئەوی فێری یاری تێنسی سەرزەویمان بکات و هەر پاڵپشتێکی زۆری کردین بۆ ئەوی من و براکەم بڕۆین بۆنە ئەم یاریە هۆکار چی بۆ ئەو یاریە یانی بڵێینەوە لە ئێستا زۆربەی زۆری یاریزانەکان ئەگەر باوچینەی باد بۆ شوێنێکی لە کۆڵانەکان یاری تۆپ ئەنجام دەدات خۆت حەزێکت هەبوو بۆ یاری تێنسی سەرزەوی لە سەرەتادا من یاری سەلەم دەکرد پێشوێ بۆ یاری تێنس بڕۆم بەڵام دوایی باوکم وتی بڕۆ بۆ یاری تێنس بۆ ئەمیش چوم یەکێک بوو لە عەزەکان بۆ هەڵم بژارد و تێیدا سەرکەوتوش بوو لە سەرەتاوە لە کوێن دەردەست بەو یاریە کرد لە سەرەتاوە هەلە هەولێر لە یەکێتی تێنسی هەولێر کە بە ڕاینەراتی مامۆستا ناسر و مامۆستا سامی منیشێڵ ڕاینەرە چێزنەبی ئەوانە لە دەستپێکدا تەمەنت چۆن بکە ئەو یاریەت لە دەستپێکدا تەمەنم پێنج ساڵ بوو دواتر ئەو پاڵەوانتیانە چی بکە بەشداری تێدا کردن کە پاڵەوانتی عێراق و کوردستان تێدا دەکراوە بۆی بۆ وڵاتانی دەرەوە بڕۆین کە پاڵەوانێتی هەبوو یەکێک لە پاڵەوانتیەکانم کە لە پورتوگال بوو تەمەنم هەشت ساڵ بوو وایلکار دەکەم لە هات بۆی بتوانم بەشداریم پاڵەوانتیەکەم هەرچەند تەمەنیشم بچووک و پاڵەوانتەکە ئیدە ساڵی بەڵام لەبەرەوەی ئاستێکی باشمە بوو هەر بتوانین لە هەشت ساڵی بچم بەشداریم پاڵەوانێتی بکەم و ئی ئەنتالیا لە 2014 و ئی لوبنان ئی غەرب 2015 غەرب ئاسیا بوو وهەروەها لە 2016 هەر بە تەسفیاتی عێراق دەکراوە بۆ وڵاتانی دەرەوە پاڵەوانێتی ستیفس کابایان غەرب ئاسیا پاڵەوانێتی دیکە ئەوە لە گرنگترین با پێم وابێ لە گرنگترین بەشداریکردنەکان بەڵام ئەگەر باسێک لە گرنگترین ئەنجام و دەستکەوت و وەرشەکان بکەیت لە ناوە و لە دەرەوە بەڕاستی لە ناوەوە چەند دەستکەوتی زۆر زۆر گرنگشم بەدەست هێناوە نزیکەی بەس لە عێراق دەجار تا 11 زارێک بوومە پاڵەوان و لە کوردستانیش تەقریبەن 5 زارێک 6 زارێک و لە دەرەوەش لە 2014 لە پاڵەوانی ئەنتالیا توانیم لەسەر گروپی خۆم بە پلەی دووەم بەسەخەوم و هەروەها لەسەر ئاسی دووەمەکان توانیم پلەیەکەم بەدەست بێنم کاک محەممەد چی نهێنی با بڵێن گەیشتنی جەناب بدە بەو ئەنجامانە ئێستا ئایا تەنیا ماندبوونی ڕاهێنەرە لەگەڵ یاخود تەوفیقی خوای گەورەیە یاخود خۆشت حەزەکەت زیاد لە حەدە و مەشقی چڕوپڕ و مەشقی زیادەش دەکەی یعنی هۆکاری سەرکەوتنەکانی خۆت لە چیدا دەبینیەوە بەڕاستی لە سەرەتادا زۆر سوپاس بۆ خۆکان بەهرەی پێبەخشیوم و بەڕاستی هەر ڕاهێنەرەکان چمامۆستا ناسر و چمامۆستا لان بەڕاستی زۆر لەگەڵ ماندی بوون بە تایبەتی باوکشم و برایەکەم ئەخێزانەکەم بە کامڵی زۆر دەعمم دەکەن و پاڵپشتیم دەکەم بۆ ئەم یاریەت تاوکو ئەم ئاستە هاتوون لە ئێستادا تا چەند لە پێم وابی یاریزانان یاری تێنسی سەرزەوی لە کوردستان بە بەراورد بە یاریزانان یاریەکانی تر پێم وابی بە شانسن چونکە ماوە پاڵەوانتیان بۆ دەکرێتەوە ئایا کردنەوەی پاڵەوانتیانە تا چەند بوو ئێوە گرنگەکە کە بتوانن ئاستی خۆتان پێش بکەن بەڵێ بەڕاستی ئەم پاڵەوانتیانە لە بیدایەتی تێنسدا ئەم پاڵەوانتیانە زۆر کەم بوو لە 2010 تا 2014-15 بەڵام دوای موهەندیس کەمال هات کە پاڵەوانتی خۆی تایبەت بە خۆیە بوو و دوایە تەقریبان ڕێکخراوی یاریزانی تێنسی کوردستان بۆ ماوەی دوو ساڵە دانراوە و کە پاڵەوانتی دەکەنەوە بەڕاستی ئێستا پاڵەوانتیەکان باش بوون بەو هیوایان باشتر بێت و پەرەی پێ بدرێت و پاڵەوانتیەکان زیاتر بکەنەوە بۆ ئاستی یاریزانانی کوردستان و عێراق بەرەو پێشتر بچین ئەوەی ئێستا پێگەیشتی با بڵێن لووتکەی خواستی خۆتە لووتکەی ئامانجی خۆتە یاخود حەزێکت ماوە کە وەکو یاریزان پێ بگەیت
براستی تا ئێستا باشاتون بەڵام دەمەوێت لە دادا ئینشاءاللە ببمە یاریزانێکی زیانی نێودەوڵەتی کە بتوانین لە پاڵنتێک لەوانی ئێستاش گەورەتر بەشداری بکەن. لە ئێستادا لە کوردستان چێ بەڕکابەری خۆت دەزانی؟ ڕکابەری هەیە هەرچەندە بەپێ ئەنجام بێ ڕکابەری چکە لە دوو پاڵەوانت ماشەڵا یەکەم بووی، بەڵام کە ئەو یاریزانە چیە کە دەبینی کە لە پاڵەوانتیەکان ڕکابەری دەکا بۆ ئەوەی لێت باتەوە؟ بەڕاستی بۆ ئەوەی لێم باتەوە وەکو ڕکابەر عەلی برانبی بەس دوو پاڵەوانتی عەلی دەبێت؟ عەلی دەبم، عەلی برانبی یان کاک فارس داریان ژماوە چ زۆر ڕکابەرم بۆ لە منداڵیەوە. بەس ئەم دوو پاڵەوانتیە بۆی تۆزێک ئاستی دابەزی بۆ گەناوی شەر ڕکابەرێکی سەرسەختم. باس کاک عەلی ماکرد برا گەورەت، دوو پاڵەوانتیە لە پاڵەوانتیەکان دەری دەکەیت، یعنی دووری دەخەی لە پاڵەوانی، قسە لەسەر یعنی ئەو وەختە دەمێت لە بۆم تەعبیر بکەیت ساستەکەت بکە برا گەورەکەت لەسەر دەشتی لە پاڵەوانتیەکان دوور بکرێتەوە. بەڕاستی کاتێک کە قورعەکە کرا لە دوو پاڵەوانتی کەتینە لای یەکتری، هەر لە ماڵەوە هەر تۆزێک یەکتریمان تادی دەکردەمان گەوا لێ دەکەین وا لێ دەکەین. بەس زۆر سوپاس بە خواتانیم هەردوو جالەی بەمەوە، بەڵام تا ئەماستە شاتون بەڕاستی ماندی بوونی ویشی لەگەڵ بووە، زۆر لەگەڵ ماندی بووە و تەمرینم پێ دەکات و ئەو شتانە. خانی عەلی لە ماڵەوە قسەی کرد تژە ناو یاری. ئەرێ کاک محەممەد، لە ماوەیەکی کووردا بەشداری سێ پاڵەوانیت کرد، ئەوەی یەکەم کە لە شاری بەغدا و پێما بوو وەکو پاڵاوکی سەرەتا بوو دەستنیشانکردان بۆ ڕژالاران، ئەگەر باسی چۆ پاڵەوانتێک بکەیت چەند یاریزان بەشداریان کردووە بە چ بۆ ناڕی گۆشت؟ لەم پاڵەوانتیە 74 یاریزان بەشداری کردبوو کە توانین پلە یەکەم بەدەست بێنم لەسەر عراق. پاڵاوتم بوو بۆ چوار یاریزان لەو لە چاوەڕێمیان دەکرد، ئەلەم پاڵەوانتیش چوار یاریزان سەرکەوت. زۆر سوپاس بەخوا کە من توانی پلەیەکەم بەدەست بێنم، هەروەها پلەی دووەم عەبدوڵڵا عەلی بوو، پلەی سێم محەممەد هاشم و پلەی چوارەمە کاک فارس کە خەڵکی ئەو لێرە. ئەم چوارەمان دەچین لەگەڵ چوار یاریزانەکەی ئەو لەهارە ئەلەم هەفتەیە دەچین بۆ شاری بەغدا، ڕۆژی هەینی دەڕۆین، یەکشەم پاڵەوانیتەکەیە. تا چەند خۆت ئامادە کرد بۆ قۆناغە؟ پێی وایە لە کۆی ئەو هەشت یاریزانە بتوانی تا چوارەم یەکێک بیلەوە یاریزانانە؟ بەڕاستی خۆم بە شێوەیەکی باش ئامادە کردووە، ئینشاءاللە دەتوانم بۆ ناو ئەم چوار یاریزانە بڕۆم. هەرچەندە لەم هەشت یاریزانە لە زۆربەی یاریزانەکانم بردووەتەوە، تەنها لەگەڵ دویان یاریم نەکردووە. بەس ئینشاءاللە بە پشتیوانی خوای گەورە بۆی بتوان بچمە ناو چوار یاریزانە بۆی بۆ دیڤسکاپ بڕۆم. هەروەها چەند لە ژیانم سێ جار بەشداری پاڵەوانی دیڤسکاپم کردووە، بەس لە تەمەنی خۆمدا بوو لە ساڵی 2013 و 2015. بەس لە متەقەدمین ئەوە یەکەم جارە بێم بەشداری بکەم و تا ئەو ئاستا هاتووم. ئەگەر ئینشاءاللە بچمە ناو ئەو چوار یاریزانە تاکە یاریزانی کوردم چ لە عێراق و چ لە کوردستان لەم تەمەنەلاوە بتوان بۆ ناو ئەم پاڵەوانتیە بڕۆم. کاک محەممەد بەدەر باڵێن پێشەوەی بچین باز لەو دوو پاڵەوانتی بۆ ئاخرەکە لە کوردستان کراوەی ڕێکخراوی یاریزانان و هەروە یەکەی تێنسی کوردستان، دەمەوێت بزانم کە جەنابەت بۆ ئاستە ئێستا گەیشتی تا چەند پاڵپشتی دەکرێت لەلایەن بەرپرسانی وەرشیەوەوە یاخود لەلایەن ڕاگەیاندنەوە، تا چەند بە جێرەی پێویستی باڵێن پاڵپشتیان کردی؟ بەڕاستی پاڵپشتیەکان وەکو بڵێ زۆر باش نین، بەس بەڵام ڕاگەیاندنەکان چ لە پاڵەوانتیەکان چ دوای پاڵەوانتیەکان و پێش پاڵەوانتیەکان بەڕاستی زۆر لەگەڵم ماندوو بوون و دێن لەسەرم دەکەنەوە کاتێک لە پاڵەوانتێک دێمەوە. بەس هیوادارم یاری تێنس یاری تێنس و هەروەها چ پاڵپشتێک بۆ من بەرەو پێش بچێت و سپۆنسەرێک دەعمێکمانە بێ بۆی بتوانم ئاستم بەرەو پێشتر بچێت و بە یاریزانێکی جیهانی. پێت وایە جیاوازی یاریزانێکی جیهانی لەگەڵ محەممەد ئەبوزێت کە پاڵەوانی کوردستان و عێراقە، جیاوازیەکەیان لە چیدایە؟ بەڕاستی جیاوازیەکەیان لە دوو شتدایە، یەکێکیان تەمرینەکەی، دووەمین شان سپۆنسەر، چونکە سپۆنسەر بۆ یاریزان زۆر مهمە، چ لە ڕێکت و چ لە جەنتا چ مودەڕی بێکی زۆر زۆر باش و ئەو شتان. وەرزش بۆ چی دەکەی؟ یعنی یاریزانانی تۆپ پێ و یاریە بە کۆمەڵەکان زیاتر وەکو بژێوی و خۆ بەخێوکردن، ئەگەرچی ڕەنگە بۆ ئەوان ئێستا باردۆخە گۆڕابی، بەڵام بۆ جەنابت تا چەند وەرش و یاری تێنسی سەرزەوی بۆ تا هۆکارێک بۆ ئەوەی ژیانی خۆت پێ بڕێکۆ یاخود بۆ لایەنە داراییەکە نایکەی؟ بەڕاستی من ئەم یاریە لە سەرەتادا بۆ ناوی خۆم دەکەم، بۆ ئەوەی ناوی کوردستان چ ناوی کوردستان چ هەڵبژاری عێراق ناویان پێ بەرز بکەمەوە، بۆ ئەوەی بتوانم بەشداری
پالانتەکانی دەرەوە بکەم. اینجا بۆ مادیەکە کە بتوانم خۆیم پێ بڕێم. تا چەند سوودمەند بووی لە ڕۆ مادیەکەکە و چەند پالانتیش بڵێن بووە پالوانی کوردستان؟ ئایا گەورەی پالوانتیەکان و ئەو قەبارەی خەڵەتانی کە پێت دەدرێ تا چەند لە ئاسێک درینە؟ یعنی یاریزان دەتوانی بۆ پارانە لە وەرشەکەی بەردەوام یاخود ڕەنگە و سوپاس بخوای ڕەنگە لەلایەنە داراییەکە باوکت هاوکاری. ئەگەر یەکێک باوکی هاوکارنێ دەتوانی بە بۆی کە لە پاڵاوەتەکان بەدەستی دێنێ پێی بەڕێوە بچێت؟ بەڕاستی دو سێ ساڵ بەولاوە ئەم شتانە نەبووم، بەڵام لە دو سێ ساڵی داهاتوو لەهەر پاڵاوەتێکردنەوەیەک خەڵاتی دارایی و ئەو شتانە هەیە بەو هیوایان بەردەوام بێت. بەڕاستی ئەم دو سێ ساڵەش یەکێک لەم هۆیانە کە خەڵاتی دارایی هەیە سپۆنسەرە، یعنی سپۆنسەرە پاڵپشتی پاڵاوەتەکان دەکات، بەو هیوایان سپۆنسەری زیاتر بێت و بەردەوام بێت بۆ ئەوەی خەڵاتی دارایی هەبێت. باسێک لەو دوو پاڵاوانتی کۆتایی بکەی کە یەکێکیان هەر لەنێو ئەو یاریگایە کە ئێستا لێوەستاینە، پێم وابوو بردنەوەی ئەو یاری کۆتاییەت زەحمەتتر بوو کە ئەوەی لە پارچ پێشمەرگە ئەنجامترا. قسە لەسەر هەردوو پاڵاوانتی چی بۆ جیاوازیان چی بوو؟ بەڕاستی ئەم دوو پاڵاوانتی هەردوو پاڵاوانتەکە تابڵەی بەهێز بوو لەسەر ئاستی بەخۆی لەسەر ئاستی کوردستان، بەڵام بۆی مەفتوحە بوو پاڵاوانتەکە بەهێز بوو هەندێک لە یاریزانانی هەڵبژاردی عێراقیش توانیان بێن بەشداری بکەن یاخود لە شارەکانی عێراق، پاڵاوانتیەکە تابلۆی بەهێزتر بوو. بەڵام بەڕاستی ئەرکم تا یاری کۆتایی لە هەردوو پاڵاوانتیەکە زۆر سەخت بوو، بەڵام ئەلەوەیان سەختتر بوو. ڕاستی لە یاری کۆتاییش ئەم پاڵاوانتی ئەرکم سەختتر بوو لەوەکەی دی بەس، بەڵام لە هەردوو یاری کۆتایی و یاریزانانی لەگەڵ بوون سلە پاڵاوانتی ئیتحادی کوردستان و یاخود لە پاڵاوانتەکەی ڕێکخراوی یاریزانانی تێنیس کوردستان، ئەو دوو یاریزانانی لەگەرم هاتنە نیایی، بەڕاستی هەرچیان مفاجئەی ئەی بتوڵە بم، بەڵام زۆر سپاس بۆ خوا متوانی بە ئاسانی لێیان بەرمەوە. داواکاری چییە؟ یعنی لە چ لە بەرپرسانی وەرشی یاخود لە بەرپرسانی یەکێتی تێنسی سەرزەوی کوردستان چ داواکاریەکت لێیان هەیە؟ بەڕاستی داواکاری من بۆ ئەوان بەو هیوایم زیاتر ئاوڕ لەم یاریە بدەنەوە، پەرەی پێ بدەن یاریگاکان نوێ بکرێتەوە و دەحمێک سپۆنسەرێک بۆ ئەم یاریزانانە بکەن بۆی بتوانین ڕۆژێک لە ڕۆژان چوەکو یاریزانێکی کوردستان یاخود یاریزانی هەڵبژاردی عێراق لە پاڵاوانتە جیهانیەکان بمابین. زۆر باسی سپۆنسەرت کرد، یعنی پێم وابێ دەبێت سپۆنسەر خۆت بەدوای بگەڕێ. تا چەند تاکو ئێستا هەوڵتان داوە سپۆنسەرێک بینەوە؟ چکە یاریزانی تاک ڕەنگە جیاوازی بێت لەگەڵ یاریزانی لەگەڵ تیپی بە کۆمەڵ بۆ تیپێکی تۆپی پێ یاخود تۆپی با لە ڕەنگە زەحمەتتر بێت، بەڵام بۆ یەک یاریزان پێم وابێ ڕەنگە سەهلتر بێت. تا چەند خۆتان هەوڵتان داوە؟ بەڕاستی هەوڵمان داوە بەڵام نەبووە. یعنی دەڵێن بۆ یاری تێنس زۆر لێرە خاستن لێرە زۆر احتمال بە یاری تێنس نادرێ، وەکو تۆپی پێ نییە. ئەگ بەڕاستێک وەکو تۆپی پێ با تێنسەکە زۆر پێش دەکەوت، چ لە ڕووی یاری چ لە ڕووی ڕێکت، بەس ئیشاڵە لە داهاتوو دەبیتن و بۆ هیوایم سپۆنسەرێکی باشمان و پەیدا بێت. بەشداری ژمارێکی زۆر پاڵاوانت کردووە، چەند پاڵاوانتێکی دەرەوەش بێگومان بەسەرات هەدەبی لە چ لە بەشداریکردن لە پاڵاوانتیەکان جا بەسەراتێکی خۆش بی یاخود شتێکی ناخۆش دەمەوێت شتێکمان بۆ بژێڕێەوە. لە 2013 لە پرتوگال بووم کە یەکێک بوو لە هەرە پاڵاوانتی گەورەکان کە پاڵاوانتی جیهانیش بوو کە تاکە یاریزانی کوردم بەشداریم تێدا کردبێت. لە ڕێستۆرانتێک بووم، دانیشتە بووم لەگەڵ باوکم بێ ئێوە ناخۆش خواردن تەرتیبات شتی فولم لە پێش بوو، ڕاست گریام لە بەر خواردنی داکم غەریبی خواردنی داکم نەکرد. لە کۆت ئەمن هیچ شتێکم ناوزام لە کۆتایی، ئەگەر پیامێک شتێکی بە تایبەت بۆ باوک و هەروەها بۆ کاک علی و بۆ دایک توانە پێم وابێ هاوکارێکی زۆر باشن، ئەگەر پیامێکت بۆ ئەوان هەبێ یاخود قسەی تر دەبێت لە کۆتایی بەرنامە دوا قسە بۆ توجە دێت. بەڵێ، بەڕاستی زۆر سپاس ڕاینەرەکان دەکەم، مامۆستا ناسر و مامۆستالان، و زۆر سپاس یەکێتی تێنس سەرۆی ڕێکخراوی یاریزانی تێنیس کوردستان بەو هیوایان پاڵاوانتیان زۆرتر بێت و نشاطیان باشتر بێت. و زۆر سپاسی خێزانەکان دەکەم کە زۆر لە گەرم ماندیم تا ئاستیان هێناوم. زۆر سپاس بێەوە بۆ کەناڵە و بۆم بەرنامە جوانات. دەست خۆش بێ، هیوادارم هەمیشە سەرکەوتوو بی لەو پاڵاوانتیەیش کە بەشداری دەکەی. ئینشاءاڵڵا وەکو نیوێنەری کوردستان وەردەگیری و لە پاڵاوانتیەکانی دەرەوە بەشداری دەکەی. ئینشاءاڵڵا دووبارە دەستخۆش لێ دەکەم. سپاس، دەستخۆش لێ باش. بەڵێ خۆشەویستان ئەوەی پێشکەشم کردن بەرنامەی ئەم هەفتەیە لەگەڵ وەرشوانە بوو. تاکو هەفتەیەکی تر و بەسەرکردنەوەی وەرشوان نێشتر بەخوای گەورەتان دەسپێرم. کاتێکی خۆش.